رب العالمین لە ئایەتی 104 سوڕەی ئالی عیمڕان ئەفەرمێ، ولتکن منکم امة یدعون الی الخیر ویأمرون بالمعروف وینهون عن المنکر وأولئک هم المفلحون. ئەفەرمێ ئەی ئومەتی ڕەسول اللە صلی اللە علیه وسلم، ئەبێ لە نێو موسڵمانانا، لە نێو ئومەتی ڕەسول اللە صلی اللە علیه وسلم تاقمێک هەبن، کۆمەڵە کەسانێک و کۆمەڵە خەڵکانێک هەبن بانگەوازی بکەن بۆ چاکە، بانگەوازی بکەن بۆ خەیر. بەڵام چۆن؟ یدعون الی الخیر، خەڵکی بانگ بکەن بۆ خەیر، خەڵکی بانگ بکەن بۆ دینی ڕب العالمین، خەڵکی بانگ بکەن بۆ ئەوەی تەنها و تەنها ڕب العالمین بپەرستن، خەڵکی بانگ بکەن بۆ شەرعەکەی ڕب العالمین، خەڵکی بانگ بکەن بۆ ڕاستە شەقامی ئیسلام، نەک بۆ لای شەخسێک، نەک بۆ لای حیزبێک، نەک بۆ لای گروپێک، کە ئەوڕۆ زیاتر سەیرەکەی مامۆستایانی ئاینی ئەم بانگەوازەیان دەستاوەتێ. مامۆستایانی ئاینی یدعون الی الخیر، ئەبێ خەڵکی بانگ بکەن بۆ لای اللە، نەک بۆ لای حیزبێک، نەک بۆ لای گروپێک، نەک بۆ لای خۆتان. ئێستا مامۆستای وایە ئەڵێ جەماوەرم ئەوەندە و ئەوەندەیە، مزگەوتم ژوورێ و دەرێ بە بەرناکەوێ، جمهورێکی زۆرم لە چواردەورێ، بۆ تۆ ڕیال و بەرشلۆنەی جمهورتە بێ؟ ئەو خەڵکەیە کە دێ هەمووی لە پێناو ڕەب العالمینە، لەبەر ڕەب العالمینە. ئەینا کەس ئامادە نییە بە یەک بانگێک ژوورەوە دەرەوەی مزگەوت بەبەر نەکەی، خۆ لەبەر چاوی کاڵی مامۆستا نییە. بەڵێ وتاری هێندێک مامۆستا تا مامۆستای تر فەرقی هەیە، بەڵام ئێستا زۆر جار لە پەیجەکان ئەبینی لایەنگری فڵانە مامۆستا، خۆشەویستانی فڵانە مامۆستایە، دڵسۆزانی فڵانە مامۆستا. بۆ خۆت لە مسوڵمانان جیاکەیتەوە؟ ئەم ئوممەتە سالارێکیە، سەروەرێکی، ئەویش محەممەد المستەفایە صلی الله علیه وسلم. هەموومان لایەنگری محەممەد المستەفای صلی الله علیه وسلم. مامۆستای ئاینی تەنها حەملی ئەو ڕیسالەیەکە، خەڵکی بانگەکە بۆ لای ئەڵڵا و تەواو، نەک بۆ لای خۆی جەماوەر بۆ خۆی ڕابکێشێ، نەک بۆ ئەوەی دەی هەر ناوبانگی پەیا کرد و ئیتر بەناوبانگ بوو، یەڵڵە دەی بڕۆ بۆ پەڕلەمان، دواتر واز بێنە لە وتار، واز بێنە لە خەڵکەکە و بشکە لە پەیامەکە و پشکە لە فڵان و فیسار. نابێ خەڵکی بانگ بکەین بۆ لای چۆن ئەڵێی ڕەوتێک، ئەوە ڕەوتی تەریقەتگەرایەتیە، ئەوە ڕەوتی مەدخەلیە، ئەوە ڕەوتی داعش و ماعشە. نا، نابێ خەڵکی بەس بۆ لای ئەڵڵا بانگ بکەین. یدعون الی الخیر، تەنها خەڵکی بۆ خەیر و بۆ چاکە و بۆ هیدایەت و بۆ فەرمایشتە جوانەکانی ڕب العالمین و فەرمایشتە شیرینەکانی ڕسول الله صلی الله علیه وسلم. چونکە هەر خوا خوایە، ئەوی تر هەمووی کاوبایە. ئەوەی هەیە، ئەوەی گروپە، ئەوەی بەخۆیدا هەڵەڵێ، ئەوەی بە یاری خۆیدا هەڵەڵێ، بەخوای برا هەمووی کاوبایە، تەنها خوا. ئیتر ئەوەی تر بەخوا براکەم هەمووی بۆتە مەسڵەحەت و نان و دۆ خواردن بە ناوی ئیسلام. ڕب العالمین پەناماندا. بۆیە سەیرەکەی هەر گروپێکە، چۆن ئەڵێی هەر حیزبێکەوە بە ناوی دینەوە ئەگەر بیەوێ نان و دۆ بخوا، هەر لە دوای زەمانی ڕسول الله صلی الله علیه وسلم لە ناکاوێکا سەر هەڵەدە و سەر هەڵەبڕێ، دواتر ناو و دەنگ و ناوەڕۆکی نامێنێ. بەڵام ئەگەر هەر شتێک بۆ ئەڵڵا بێ، یدعون الی الخیر بێ، بەردەوام ئەبێ، و بۆ رب العالمین نەبێ ئینقطاعەکە و پچڕانی بەسەرا دێ. مەبەستمان هیچ شەخسێک و هیچ کەسێک و هیچ لایەنێکی دیاریکراو نییە، بە گشتی ئەیڵێن، سەرەتا بۆ خۆم دواتر بۆ ئەوانی تر. و ئەبێ فەرمان کەن بە چاکە و ڕێگری کەن لە خراپە، ئینجا سەرکەوتن و سەرفرازی دنیا و دواڕۆژ بەدەست دێنن. دەکەواتە سەرکەوتن و سەرفرازی دنیا و دواڕۆژ لەوەدایە تۆ فەرمان کەی بە چاکە، ڕێگری کەی لە خراپە. ئەی ئەگەر وات نەکرد کەس نازانێ چاکە چییە. ئافرەتێکە لە کۆلێژە، لە زانکۆیە، ئەچێ بۆ قوتابخانە، نازانێ باڵاپۆشی چییە. گەنجێکە تازە پێ ئەگرێ، پێ ڕاگا، نازانێ چاکە و خراپە چییە، نازانێ کوفر و ئیمان چییە، نازانێ ئیحسان و سەییئە چییە. باشە یانی وای لێ دێ خەڵکی مەعروف و مارفی لێ تێکەڵاوە بێ، مەعروف و مونکەر لێ تێکەڵاوە بێ، چاکە و خراپەی لێ تێکەڵاوە بێ، ڕووناکی و تاریکایی لێ تێکەڵاوە بێ، کۆمەڵگایەکی شێواو و وێرانکاری لێ دروست ئەبێ.